کلیلە بۆ کردنەوەی دەرگای حەرام، ئەها لە ڕوانینەکەوە، لەو نیگایەوە پەنا بەخوا کارە گەورە قێزەونەکە ڕوودەدا، نظرة فابتسامة فسلام فکلام فموعد فلقاء، زینا قەت لە خۆیەوە ڕوونادا، قەت لە خۆیەوە ڕوونادا، لە بەینی دوو کەسی ناسیاودا بەتایبەت، نظرة، یەکەمجار ڕوانینی نیگای چاوە، ئەم کوڕ و کچە، ئەم ژن و پیاوە نامەحرەمە پڕ بە دڵ سەیری یەکتر دەکەن. دوای ئەوە کە بە چاو سەیری یەکتریان کرد و شەرمی چاویان شکا، فابتسامة، ئەمجا زەردەخەنە بۆ یەکتر دەکەن. کە زەردەخەنەیان بۆ یەکتر کرد، ئەمجا فسلام، ئەمجا سڵاو لە یەکتر دەکەن. ئەمجا فکلام، دوایی لە چاک و چۆنی و مەرحەبا و بەیانی باش و خوا ئاگادارت بێ و خواحافیز و هەلاوبایەوە، ئەمجار دەکەوێتە فکلام، ئەمجا درێژە دەن بە قسەی ڕۆمانسی و وردە وردە سامیان بەرامبەر یەکتر دەشکێ و لە یەکتر نزیک دەبنەوە. فموعد، کاتی بەیەک گەیشتنی نامەحرەمانە پەنا بە خوا دادەنێن، فلقاء، زیناکە ڕوو دەدا. چاو لێ لە کوێوە ڕوویدا؟ بەڕێزان لە کوێوە ڕوویدا؟ لە نظرة، لە نەزەرێکەوە ڕوویدا. بۆیە زۆر زۆر ئیسلام کاتێک کە دەڵێ خۆبپارێزن لە نەزەر لە ئا ئەمەوەیە کە دەفەرمێ خۆبپارێزن. لە ئیسلامدا ڕوانین، نەزەر، بۆ نامەحرەم قەدەغەیە، چونکە کوڕ و کچ بە تەماشاکردنی ئەویندارانە زۆر کاریگەر دەبن بە یەکتر. زۆر کاریگەر دەبن بە یەکتر. دکتۆر هێمن خورشید لە دیوانی شووشەدا لە شیعری ئەویندا لە لاپەڕەی 234 دا دەڵێ، ڕەنگە زۆر جار تیلە چاوێ دڵی لاوێ بخاتە ناو تۆڕی داوێ. نیگایەکی تەلیسماوی ئاگر بەردات لە هەناوێ. ڕەنگە زۆر جار پێکەنینێ سەرەتا بێت بۆ ئەوینێ یان خەندەیەکی ئاسایی سنوور دیاری کات بۆ ژینێ. بۆیە کە بۆ یەکتر نەبوون، ئەم کوڕ و کچە زۆر بە نیگای عاشقانە سەیری یەکتریان کردووە، کە بۆ یەک نەبوون، بە نسیبی یەکتر نەبوون، بە تایبەت کچەکە دەبێتە دیل و کۆیلەی ئەو ئەوینە ساختە و سەرابە. ئەوە خۆشەویستی نەبوو، ئەوە ساختەیە. ئەوە وەکو سەرابی بیابان وایە، وە لە دوورەوە زانی ئاوە، کە گەیشتیە سەیەکەی هەر هەر خۆرە کە لە شوێنەکەی داوان لەسەر جادەی قیر دەیبینین، لە بیابانەکانا لەسەر لم بیندراوە، زانی ئاوە. ئەم کوڕ و کچەش کە ئەوا بەردەوام سەیری یەکتر دەکەن و نیگا دەگۆڕنەوە، ئەمە ساختەیە، ئەمە ئەوین نییە، ئەمە خۆشەویستی نییە، ئەوە سەرابە. کە بۆ یەک نەبوون، بە تایبەت کچ لە وڵاتی ئێمەدا دەبێتە قوربانی. ئەمجا کە شووشی کرد بە پیاوێش کە بەردەوام لە دڵەڕاوکێدایە، بەردەوام لە قەلەقیدایە، ئەگەر بە هاوسەری بڵێ یەکێکم خۆش ویستووە هەتا ماوە ماڵوێران دەبێ، ئەگەر پێی ناڵێ لە دەروونەوە ناڕەحەت دەبێ.